بەڵام بەداخەوە لە باتی ئەوەی یەکێتی بەرەو سەرکەوتن بەرین کردومان بە شوێنێک بەلا ڕێمانە برد. لە باتی ئەوەی خەریک بین چۆن خۆمان ڕێخین چۆن خۆمان تەنظیم کەین خەریکی ئەوە بین چۆن برادەکانمان بشکێنین چۆن برادەکانمان لە کەدار کەین چۆن پێش ڕووداوەکانی عینەکەم چۆن یعنی ئەو تاڵان و بڕۆ و تەعدا و زوڵمێک کە هەبوو لە سنووری دەسەڵاتی یەکێتیا بێ حەد و حدود بوو ئینسان نازانێ باچی چی بکە ئەوەندە خراپ بوو وەزاکە دیارە وە گەیشتووە نەتیجەیەکی ئەوە کە پێویستی بە گۆڕانکاری هەبوو وە کاک بافڵکە کوڕێگەورەی مامجەلالە بۆ هەستی بەو مەسئولیەتە کردووە من هاوکار و یارمەتی دەری بووم بۆ ئەو گۆڕانکاریە لە پێناوی چاکردنەوەی یەکێتی و ڕێخستنەوەی یەکێتی و نەهێڵانی گەندەڵی و نەهێڵانی زوڵم و زۆر و تاڵان لە سنووری دەسەڵاتی یەکێتیە لەبەر ئەوە چ ئەو کاتە و ئێستش پشتیوانی و پشتگیری یەکەم لەو عملەیە کە ئەو دەستی پێکردووە لەو بەرنامەی کە ئەو هەیەتی و پێشم وایە لەو فترە زەمەنیە من لە خەڵکێکی عشاعر کە پێشتر ناڕازی بووە لێم پرسیوە وچێتی ئێمە ئێستا هەستەکەین بە گۆڕانکاری و هەستەکەین بەوەی کە جورئەتێک خاوەن قەرارێک هەیە لە ناو یەکێتیە.